بۆ وەرگرتنی بڕی کۆکردنەوەی پارەی خۆڵ و خاشاک لە هاوڵاتیان بەڵێ لە ئایندەیەکی نزیکە عەقدەکە تەواو بووە کۆمپانیا وەری گرتووە یەک دوو لایەنی فەرمی هەبووە ڕەزامەندیان ناوە ئێمە وا ئەبێت دوایەوە کۆمپانیاکە کەیەت دەستبەکاربوونی بۆ ئەنووسرێت ماوەی مانگێک هەڵئەسێ مەسحێکی ڕووپێوێکی هەڵەبجە ئەکات بزانێت چەند خانووە چەند دوکانە ڕووپێوێکی گشتی سەر سەرجەم دروستکراوەکانی سەر زەوی شارەوانی ئەکا دواتر بەپێی ئەو ئەژمارەی کە لەلایان دەرئەکەوێت ئەو کاتە عەقدەکە ئیمزا ئەکرێت بۆ ئەوەی ئەوان خۆیان بڵێن کرێ خۆڵ و خاشاک خۆیان کۆبکەنەوە بەڵێ ئەگەرچی ئێمە وەکو شارەوانی و ئەنجومەنی شارەوانی کۆنووسێکمان نووسی کە ئەو بڕە کەم بکرێتەوە بۆ هەڵەبجە بۆ بڕی هەزار یاخو 1500 بەڵام وتیان ئەوە هەر بڕیاری جێگیرە بۆ ناتوانێت کەم بکرێتەوە ئێمە هەوڵی خۆشمانان بەڵام ترکە کەوتە بواری جێبەجێکردنەوە و کۆمپانیا ئیشی کرد ئەبێ هاوڵاتیان پابند بن بە وەرگرتنی پێدانی ئەو بڕە و من بە سوپاسیشەوە زۆر هاوڵاتی ئەم بڕیارەیان بەلاوە باشە، مایەی دەستخۆشییە، ئیشوکارەکانی شارەوانی هەڵگرتنەوەی خۆڵ و خاشاک بە هەند وەرئەگرن، کاتێک کە تا ئێستا هیچ هاوڵاتیەک گلەیەکی نەبووە، ئەتوانم بڵێم لە سەد ماڵە ئەگەر یەک کەس گلەیی هەبووبێت لە هەڵگرتنەوەی خۆڵ و خاشاک یاخود لە کارمەندەکان، بۆیە پێیان ئاساییە ئەگەر مانگانە ئەو بڕە پارەیە بەن بە حکومەت.